شکستی ماسولکەکانی دڵ چ جۆرە نەخۆشییەکە؟ چۆن بزانین کە ئێمە تووشی ئەم گرفتە بووین، یاخود بەگشتی هۆکارەکانی چییە؟ ئیتر لە تەمەنەوە بیگرە هانا، لە بۆماوەیەوە بیگرە، لە هەموو بابەتەکانەوە بیگرە، شێوازی چارەسەرکردن و خۆپارێزی و هەموو بابەتێکی پەیوەست بە ڕێگە چارەکان بۆ توش نەبوون و ڕێگریکردن لە توشبوون بە سستی ماسولکەی دڵ لەم تەوەری ئێمەدا گفتوگۆی دەکەین لەگەڵ دکتۆر سوارالی، پسپۆڕی نەخۆشەکانی هەناوی، کە ڕاستەوخۆ لە ستۆدیۆ لەگەڵ ئێمە ئامادەی. دکتۆریان بەخێر بین. زۆر سپاس. بانی ئێوەش باش. سپاس بۆ لەگەڵمان ئامادەی. دکتۆر، با یەکەم جا بزانین سستی ماسولکەی دڵ چییە؟ دڵ خۆی ئەندامێکی ماسولکەیە، دروستە؟ جوانە. بە دڵنیاییەوە سستی ماسولکەی دڵ دیاردێکی جیهانیە، یعنی نەخۆشەکە تەنها لە کوردستان لە شوێنێکی دیاریکراو نییە، نەخۆشیێکی بڵاوە لە جیهانە. سستبوونی ماسولکەی دڵ مانای ئەوەیە دڵ قوتی تەواوی نییە pump، ینی زەخت کە پاڵ بەو خوێنەی کە لە دڵەکەی بینێرێت بۆ شاخوێنبەر و بڵاوی کاتەوە بە خوێنەکان. ئیتر لە ئەنجامی چەند هۆکارێکەوە کەسەکە هەست بە یەک نیشانە ناکە، لەوانەیە چەند کۆ نیشانێکی لەگەڵا بێت. لەوانەیە کەسەکە بەس تەنگە نەفەس بێت، لەوانەیە کەسەکە هەست بە بێهێزبوون بکات، لەوانەیە کەسەکە شەوان کە پاڵەکەوێت 2 سەعات دوای پاڵکەوتن هەڵەسێتەوە لەبەر تەنگە نەفەسی، یان کەسەکە نەتوانێت بە شێوەی تەخت پاڵکەوێت لەبەر تەنگە نەفەسی. ئەمانە کۆنیشانن کە دەریەخن کە ئەم کەسە گرفتی ماسولکەی دڵی هەیە. ئیتر ئەم ماسولکەیە ئایا بە شێوەی کاتی یان درێژخایەنە، ئەوە دواتر لە پشکینەکان دەرەکەوێت. باشە دکتۆر، گەر بێت و تاکێک هەر ئەم نیشانانەی هەبوو کە تۆ ئاماژەو پێکرد، دەکرێت خۆی بڕیار بدا بڵێ من تەواو تووشی ئەم گرفتە بووم، یاخود دکتۆر تەشخیسی دەکات و دیاری دەکات کە دەکرێت ئەم کەسە ئەم گرفتەی هەبێت؟ ئەتوانین بڵێن چۆن بزانین کە ئەم نەخۆشیەمان هەیە؟ ڕاستەکەی ئەم نیشانە کۆنیشانن، ینی بۆی هەیە لە نەخۆشەکانی ترش ڕووبن. حاڵەتمان هەیە نەخۆشەکە بەس کۆکەی هەیە، بە ڕۆشتن بە هیلاک بوون، شەوان بەسە کۆکەی کۆک ئازاری نییە، بەس کۆکەی هەیە. دواتر لە پشکینەکان دەرەکەوێت کە سستی دڵی هەیە. ڕێگەی دەستنیشانکردنی یەکەم شت نیشانەکانە. دووهەم کە فەحسێکی زۆر بەسیتە، هەموو کەسێ توانێت بیکات، ئەویش ئیکۆی دڵە، سۆنەری دڵە. کەسەکە لە ماوەی دەقە چارەگێک دەتوانێت پشکینەکەی بکرێت، قوتی دڵەکەی دیاری بکرێت، هۆکاری دڵسستبوونەکەی دیاری کرد. لە زۆربەی کاتە ئایا ئەم دڵە چاکە بێتەوە، چاک نابێتەوە، ئەمانە تەفاسیلی ئەمشتە بە ئیکۆیەکە دەرەکەوێت. لەبەرەوە گرنگە ئێمە پێشوەختە بزانین ئایا کەسەکە مەترسی نەخۆشی سستبوونی دڵی هەیە یان نیەتی. ئەو خاڵێکی زۆر گرنگە. بێگومان دێنە سەر ئەوە دکتۆر. هەموو نەخۆشەکان لە قۆناغێکە هەرە زانین کە توش بووین پێی، بەس لێرە گرنگیەکە ئەوەیە من چۆن بتوانم لە قۆناغە سەرەتایەکان یاخود بتوانم تەشخیسێکی پێشوەختە بکەم، پێش ئەوەی کە گرفتێکی گەورە لەسەر ژیانی من دروست بکات، بزانم کە من سیستیم هەیە، ینی گرفتی سیستی ماسۆڵکەی دڵم. بەڵێ. ئێستا لە جیهانە بۆ ئەم مەسەلەیە سستی دڵیان کردە چەند قۆناغێک. قۆناغ stage ی یەکەم یان قۆناغی یەکەم ئەو کەسانەن نەخۆشی دڵیان نییە، ئیکۆیان بۆکەی نۆرمەڵە، قوتی دڵیان لە وەکو کەسێکی ئاسایی وایە، بەڵام مەترسی توشبوون بە سستی دڵیان هەیە. ئیتر لەم مەرحەلەوە ئەبێت چارەسەر وەگرن بۆ ئەوەی نەگەنە مەرحەلەی دواتر. بە نمونە بۆ منە کەسێک شەکرەی هەیە و تەمەنی هەیە یان چەوریەکانی بەرزن، ئەمە ئۆتۆماتیک ئەم کەسە مەترسیەکی زۆری هەیە تووشی نەخۆشیەکانی دڵ بێت. لەبەرەوە چارەسەری کە وەریەگری بۆ نەخۆشی شەکرە، ئێستا خۆشبەختانە چارەسەر هەن لە شەکرە ئەتپارێزێ لە سستبوونی دڵ، ئەتپارێزێ جۆرە لە جۆرەکان بە نەخۆشیەکانی دڵ. تر لە سەرەتاوە ئەیخەیتە سەر ئەم چارەسەرە بۆی نەگاتە قۆناغی دووەم. یعنی ئەو کەسە ئیکۆی نۆرماڵە، بەڵام مەترسی توشبوونی بە نەخۆشی سستبوونی دڵی هەیە. نا، خەڵکی ترمان هەیە هیچ نیشانەی نییە، بەس ڕۆتینیات کە لە زمنی پشکینەکان کە بۆ یەکە بینی قوتی دڵی دابەزیوە، یعنی نۆرمەڵ نییە. کەسەکە زەختی هەیە، شەکرەی هەیە، ئەم بابەتانی هەیە، دەمارگیرانی هەیە. لەبەر زۆرترین هۆکار لە جیهانە بەهۆی گیرانی دەمارەکانی دڵەوە دڵەکە سستە بێ. ئەبینین کەسەکە نیشانەی نییە، بەڵام بە ئیکۆ دەرەکەوێت کەوا دڵی سست بووە. لەبەرەوەی چەند خاڵێکی ترە، بەداخەوە ئەو کەسانی کە جگەرە ئەکێشن زۆر گوێ بە پشکنین نایەن. لەبەرەوەی ئەڵێن ئێمە کە بچین لای دکتۆر یەکەم خاڵ ئەوەیە کە واز لە جگەرە بێنن. لەبەرەوە ئەبینین زۆر درەنگ تەشخیسەکرێن، کاتێک تەشخیسەکرێن کەوا هیچ ئیسفادێکی نییە. ئەتوانێت لەم مەرحەلەش بۆم لەم مەرحەلەش ئیکۆیەک ئەکا، دەبینێت قوتی دڵی بزانێت چۆنە. جار هەیە قوتی دڵی دابەزیوە و هیچ نیشانێکی نیە، ئەمە قۆناغی دووەمە. لەو قۆناغەش زۆربەی کاتە چارەسەرەکان سوودیان زیاترە وەک لەوەی کە نیشانی تیا دەرەکەوێت. قۆناغی سێم ئەوەیە کە نیشانەکەی تیا دەرەکەوێت. کەەوە کەسەکە ئەو مەرحەلە ئەچێت خۆی بە دوای پزیشکا گەڕێت. قۆناغی دوای ئەمە ئەتر ئەیگەێنتە حاڵەتێک بە ناچاری ئەیباتە فریاکەوتنەکانی خستەخانە بۆ منە کەسەکە لە پڕێکە ئاو کۆ ئەبێتەوە لە سیەکان تەنگە نەفەسێکی زۆر توندی بۆ دروستەکە و ڕاستەخۆ ئەچێت بۆ فریاکەوتنی خستنی فریاکەوتنەکان بەڵام لە مەرحەلە مەرحەلەی چوارەمە یعنی ماکەکانی ئەم نەخۆشیە کەمبوونەوەی تەمەنی ئەم کەسە زۆر زۆر سەریعترە بن لەوەی کە لە مەرحەلەی یەکەم و دووەمە تەشخیص بکرابووە. باشە دکتۆر ئەمە سەبارەت بە زەخت و شەکرە و ئەم بابەتانە ئەی ئەوانی کە تەمەنیان بەرەو سەرەوە دەکرێت بڵێن پەیوەندی بەم گرفتەوە هەیە واتە ئەوەی تەمەنی بەرەو هەڵکشان بێت زۆر باز لە گرفتی دیکە دەکرێت بەڵام هیچ کاتێک تەمەن پەیوەندی بەم گرفتەوە هەیە؟ ئێستا لە جیهانە تقریبا مەترسی بە نەخۆشیەکان دڵ خستیانەتە یەک package و یعنی ئەو کەسێک کە بۆ بنە شەکرەی هەبێ ئەگەر یە زەختیشی هەبێ ئەو کەسێ زەختی هەبێ ئەگەریشی چوری خوێنی هەبێ کەسی چوری خوێنی ئیتر بۆ ئەوەی بەرچاویان ڕوون بێت کەسێک کە تەشخیسی زەخت کرا پشکینەکانی تریشی بۆ ئەکەن هیچ شەکرەی بۆ ئەکەم بزانم کەسەکە وەرزشەکان وەرزش ناکە کێشی زۆر یان کێشی زۆر نیە ئیشەکەی دانیشتنیان دانیشتن نیە ئەمانە هەموو کۆ ئەکەنەوە لەبەرەوەی هەمویان پەیوەندیان بێکەوە یەکێک لەو خاڵانە کە گرنگە تەمەنە تەمەن هۆکارێکی سەرەکی بۆ توشبوون بە زۆربەی نەخۆشیەکان بە تایبەتی بۆ منە چەوری خوێنە دەمارگیرانە زەختە شەکرەیە تەمەن هۆکار لەبەرەوە بینین زۆربەی کات ئەم نیشانە لە بەتەمەنەکان هەڕوادەن یعنی خەڵکەکەەوە ئەزانێت سستبوونی دڵ بەشێکە لە تەمەن بەس بەداخەوە وان نی بەداخەوە ئێستا بەهۆی دیاردەی جگەرە کێشان زیا بووە بەهۆی ئەوی دیار خواردنی تان ناتەندروست کێش زیا بوون قەڵەوی لە جیهانا زیای کردووە ئەم دیاردانە زۆر پێشکەوتون یعنی زۆر هاتونەتە خوارەوە 40 ساڵ 45 ساڵ 50 ساڵ بەردەوام معانات و گرفتی دڵ سست بوونی هەیە لەبەرەوە تەمەن بە تەنیا هۆکار نییە بەڵکو ئەوە هۆکارە ئایا چەند مەترسی و توشبوون بە نەخۆشیەکانی دڵی هەیە لەبەرئەوەی لەبیرمان نەچێ زۆرترین هۆکار بۆ توشبوون بە سستی دڵ بریتیە لە دەمارگیران، بریتیە لە زەبحە، بریتیە لە جەڵتە، جار هەیە دەمارەکە گیراوە کەسەکە خۆ هەستی پێ ناکە. ئەمە ئەم دیاردەیە زۆربەی کات لە نەخۆشانی شەکرە ئەیبینین کەسەکە شەکرە ئەڵێ عەیبم نییە شەکرەکە خۆم پارێزیم کردووە کەچی یەتە لای دکتۆر دەماری گیراوە دڵی ئاوساوە قوتی دڵی دابەزیوە لەبەرەوە گرنگە تۆ ئایا مەترسی نەخۆشی دڵم هەیە بەڵێ هەمە. ئەبێ متابەعە بکەیت نەک بوەستی لە قۆناغەکە ئەمڕۆ باشم دوو ساڵەو پێشتر کردم هەموو شتێکم باش بوو نە ئەمە زەمانە نایەت ئەبێ گرنگە پرۆسەی چاودێریەکەت بەردەوام بێت. باشە کەواتە کەسانی ئاسایی ماوەی جارێک ماوەی چەندە جارێک پێویستە پشکنین بۆ دڵیان بکەن وەکو ئیکۆی کە تۆ باست کرد ئەو کەسانی کە نەخۆشی درێژخایەنیان لەگەڵدایە و تەمەنیان بەرەو هەڵکشانە ماوەی چەندێک جار یانی بڕۆن پشکنین ئەنجام بدەن بۆی لە قۆناغێکی سەرەتایە ئەم گرفتە تەشخیص بکرێت؟ بەڵێ ئیتر لە ڕووی بڵێن ڕێنمایە پزیشکیەکانەوە وڵاتانی ئەوروپا ئەمریکا ڕێنماییان دیاری کردووە کەسەکە ئایا توشبوون بە نەخۆشیەکانی دڵ زۆر مەترسیدارە ینی بۆی هەیە لە هەر داخێکە تووشی ئەوە بێت ئەمیان تۆ بەس پشکنین کافی نییە ئەمە پێشوەختە ئەبێ لەژێر چاودێری پزیشکەکە بێ بەم نەکەسەکە نەخۆشی چەوری خوێنیان هەیە لە عایلەکە تۆ چاوەڕێ ناکەی بڵێ وەڵا من بەس ئی ئەوم ئەو دیاردەیە بەداخەوە زۆر بڵاوە کەسەکە هاتووە جگەرە زۆرە کێشە 20 ساڵە جگەرە کێشە هاتوم ئیکۆیە بکەم زام دڵم سەلامەتە ئەمە بە تەنیا ناتپارێزێ و ئیکۆیە لەبەرەوەی ئەم کەسانی کە جگەرە ئەکێشن بۆی هەیە لە هەر دەقێکە دەمارەکانی دڵیان بگیرێت لەبەرئەوە بەتەنیا ئیکۆ زەمانی ناکات ئەوە زەمانیەکات چەند مەترسی نەخۆشەکانی دڵی هەیە. ئەو کاتە کە زانرا لە چ گروپێکە بۆ منە لە گروپی زۆر مەترسیدارە ئەمە چارەسەرەکانی زیاکرێت داوای لەکرێت چەند شتێک واز لێبێنێت و لەژێر چاودێریا بێت بۆ منە سێ مانگ جارێک شەش مانگ جارێک ساڵی جارێک بە گوێرەی نەخۆشەکە نەخۆشەکە لە چ قۆناغێکە لە قۆناغی سەرەتایە وەکو باسمان کرد لە قۆناغی دووەمە سێیەمە چوارەمە بە گوێرەی ئەم متابعە ئەکرێت. بەڵام ئەگەر کەسەکە کەسێکی ئاسایی بێ بڵێ بیەوێت بڵێ پشکنین نەکەم ڕاستەکەی ئێمە بە پشکنینی ئیکۆ لەو کەسان دەست پێ ناکەین ئێمە زیاتر score یان بۆ دانین ینی وەکو هاوکێشە چەند خاڵێک هەیە کۆیەکەیتەوە لە نەخۆشەکە بۆ منە چەوری خوێنەکە حسابەکەی جگەرە کێش یان جگەرە کێش نییە زەختە یان زەختی نییە نەخۆشی دڵی هەیە یان دڵی نییە چەند خاڵێک کۆئەکەین و ئەگەر زانیمان نەخۆشەکە مەترسی توشبوونی دڵی هەیە لە دە ساڵی داهاتوو لە بن score انە پێشبینی بۆ داهاتوو ئەکەن ئەو کاتە تۆ پشکینەکان هەڵی بژێری لە زمنی پشکینەکان یەکێ لە پشکینەکانی دڵ بریتە لە ئیکۆ ئەمە بۆ کەسێکی ئاسایی بەڵام ئەگەر کەسەکە مەترسی نەخۆشی دڵی نەبێت ئەمە چی پڵەن ئەگەر تەمەنی چل ساڵ بەسەرو بوو ئەو کاتە پشکنی نەکات ساڵانە زەختی خۆیەگرێت ساڵانە شەکری خۆیەگرێت. ئەگەر نیشانی هەبوو زووتر یەت، بەڵام کەسێک ئەگەر خۆی نەخۆشی هەبێ لە ژێر چاودێری بێت ئەوە بە دڵنیایی و سێ مانگ جارێک، شەش مانگ جارێک، ساڵێ جارێک ئیکۆکەی بۆ ئەکرێت بۆی بزانین ئایا مەترسی تووشبوونی بە نەخۆشی دڵ زیای کردووە، تووشی بووە یان تووشی نەبووە. بەڵام وەکوو باسمان کرد لە سەرەتا هونەرەکە لەوەیە پێش ئەوەی دڵەکە سست بێ تەشخیس بکرێ و چارەسەر بکرێ، بەڵام کە دڵەکە سست بوو ئەگەری هەیە بگەڕێتەوە نۆرماڵ، ئەگەری هەیە نەگەڕێتەوە نۆرماڵ، ڕۆژ بە ڕۆژ بەرەو خراپبوون بچێ. باشە دکتۆر ئەگەر نەگەڕێتەوە نۆرماڵ واتە ڕۆژ بە دوای ڕۆژ دۆخەکەی بەرەو خراپتر بوو لێکەوتەکانی لەسەر ئەو کەسە چی دەبێت؟ لێرەدا چی دەکەن دکتۆرانی بۆ منە پسپۆڕ تایبەت بەم بابەتە؟ پێویستە چی بۆ بکرێ بۆ ئەم کەسە؟ کە چووە بابەتی chronic heart failure کە چووە زمنی نەخۆشی درێژخایەن بەهۆی سستی دڵەوە ئیتر تۆ ئەم چارەسەرە ئەیتێ کەوا نەخۆشەکە خراپتر نەبێ یعنی لەوە خراپتر تەنها ڕایەگرێت تەنها ڕایەگرێت ئەگەریشی هەیە ڕای نەگرێت بەرەو پێش بوون بچێت بنە تۆ دەرمانی ئەیتێ دڵەکە لە باری سستینی زەخە زۆر نەکە ئاو کۆ نەبێتەوە لە لەش پارێزی لە چەند خواردنێک بە بۆم نەخوێیەکان کەم کاتەوە چەوری کەم کاتەوە بتوانێ وەرزش بکا خواردنی تەندروست بخوا بەس بۆ ئەوی خراپتر نەبێ ئەمە تۆ دڵنیای ئەم کەسە ناگەڕێتەوە نۆرماڵ ئەگەر گەیشتە ئەو مەرحەلە چ مشکلێکی بۆ دروستە بێ بە دڵنیایەوە کە گەیشتە مەرحەلەی chronic heart failure تەمەنی کەمە بێتەوە ئەگەری بە توشبوون بە نەخۆشیەکانی التهاباتی خوێن بە عام زیاکە لەبەر ئەچێتە زمنی ئەو کەسانی کە مەناعەیان کەمە بەرگری لەشیان کەمترە بێتەوە لە کەسی ئاسایی لەبەرئەوە ئەبێت ساڵانە ڤاکسینی ئینفلۆنزا ڤاکسینی تر بەکار بێنێت بۆی بیپارێزێ لە پەتای وەرزی و پەتا بەکتریاکان کە زیان بەخشن هەروەها ئەم کەسانی کە وان ئەبێ ڕێنمایی تایبەتیان هەیە بۆم نەک وەکو کەسێکی ئاسایی زۆر خۆی هیلاکە زۆر وەرزشکە ئەبێ وەرزشکە بە گوێرەی توانای خۆی لەبەرئەوە کەسێک ئەگەر زیاتر لە خۆی خۆی هیلاکات لە ئەوەی کە هەیەتی ئەبێتە هۆی کۆبوونەوەی زەختێکی زیاتر لەسەر دڵەکەیەکە ئەبێتە هۆی کۆبوونەوەی ئاو و نەخۆشەکە بە ناچاری سەردانی پزیشک ئەکاتەوە جارێکیان فریاکەوتنەکان ئەکاتەوە ئەوە گەیشتە ئەو قۆناغە تەمەنی زۆر کورتە بێتەوە خواستان ئەگەر بێتەوە بەهۆی دەمارگیرانەوە بوو لەوانەیە فەقیرە پێ ساڵ کەمتر لە پێ ساڵ تەمەنی بێت جار هەیە ئەگەر هۆکارەکەی دەمارگیران نەبێت تەمەنەکەی زیاترە بێت بەڵام ئەگەر بەهۆی دەمارگیرانەوە دڵەکەی تەواو گەورە بوو بێت تەواو سست بوو بێت تەمەنی زۆر کەمە بێتەوە لەبەرەوە وەکو باسمان کرد هونەرەکە لەوێ نەگاتە مەرحەلە. باشە کەواتە چۆن ڕێگری بگیرێت یاخود ڕێگر بین لەوەی کە قۆناغەکانی سستی ماسولکەی دڵمان بەرەو پێش بچێت دکتۆر؟ بە پشکنین و بە چاودێری ڕاستیەکەی. تەنها نیشانە هۆکار نین بۆ نەخۆش نەخۆشم تیا یان نا بۆ منە کەسەکە ئاڵێ من عەیبم نییە دەتوانین لە چەند ئاستێکە ئەم ئەمە ڕوونکەینەوە بۆ منە کەسەکە جگەرە کێشە نایەت بەلای پزیشک ئەڵێ من عەیبم نییە هەموو شتێکم باشە بەڵام ئەگەر داوای لێ بکەیت وەرزشێکی مامناوەند یان قورس بکات بۆ منە بەسەر شاخ کەوێت یان ڕاکردنێ بکات ئەبینیت نیشانەکانی تیا دەرەکەوێت. ئەو مانای گرفتێکت هەیە چارەسەری بکە پێش ئەوی بگاتە گرفتەکانی تری داهاتوو. دووهەم کەسەکە زەختی هەیە، شەکرەی هەیە، یان ستایلی ژیانەکە، یان دانیشتنەکە، یان قەڵەویەکەی، ئەمانە ئەبێ بەردەوام لە ژێر چاودێری بن، یەک ئیهمالیکن بڵێ بۆ منە کەسەکە قەڵەوە حەبی شەکرەش وەرەگرێ ئەڵێ من حەبە خۆم شەکرەی ڕۆژانەم نۆرمەڵە پێویستم بە دکتۆر چییە من هەر ئاوام نا ئەمە بەڕاستی وڵامێکی غەڵەتە کەسەکە بینی حەبەکەی هەیە دوای دوو ساڵ سەردانی پزیشکەکە ئەڵێم لەم لەم فترەیە زۆر باشم کەچی ئەیبینیت کەسەکە خۆی ژیانی ڕاهان ڕاهێناوە لەسەرەوەی کەوا کەم بجوڵێ جوڵەکەی زۆر کەمە هەر لە ناو ماڵە یان لە ئۆفیسە وەکو ترە بەسیارە ئەڕۆ کە ئەبینی خۆی هیلاکەکە یان پشکینەکە بین دڵەکەی سست بوو. لەبەرئەوە ئەو کەسانەی کە شەکرەیان هەیە یان کە زەختیان هەیە لە ڕووی ڕێنمای پزیشکی ئەبێ هەموو سێ مانگ جارێک پزیشکی پسپۆر بیان بینێ بزان بەرەو پێش چوون لە قۆناغی خۆیان ماون پشکنە خوێنەکانیان ڕێکن یان ڕێک نین ئەم چارەسەر وەرەگرین تەواو کاریگەری هەیە یان کاریگەری نییە ئایا تا چەند پابەندە بە چارەسەریەکان لەبەرەوە ئەم ئەم خاڵەش گرنگە بۆ ئەوی بکە وەکو باسمان کرد کە دڵەکە سست بوو ئیتر تۆ هەنێک شتی بۆ ئەکەیت بۆ ئەم کەسەکە بەهۆی دەمارگیرانەوە قەستەرە و شەبەکە و باڵون بۆ ئەکەیت جار هەیە فەتح سەدری بۆ ئەکەیت بۆی ئەم دەبارە جارێکی تر ئەم ماسولکە جارێکی تر بە قوت بێتەوە بەڵام ئەگەر نەگەشت بێت ئەم مەرحەنینگ ئەو مەرحەلەش ئیسفادەی نە بەداخەوە ئەو کاتە ناچاری بیگەینتە قۆناغی سێیەم و چوارەم کە وەکو باسمان کرد لێکەوتەی کە هەموو کاتێک زیاترە. باشە دکتۆر ئەی چاندنەوەی بۆری خوێنی دڵ ئەمانی بۆ دەکرێت ئەو هیچ پەیوەندیەکی بە سستبوونی ماسولکەی دڵەوە هەیە؟ بەڵێ. بە دڵنیایەوە ئەمە یەکێکە لە ڕێگا چارەسەرەکان، چارەسەرێکی زۆر باشە لەو کەسانەی کە شەکرەیان هەیە و دڵیان سست بووە بەهۆی چەند دەمارە گیرانێکەوە. یان کەسێک هەیە دڵی سست بووە کە قەستەرەی بووە کە بینی سێ دەماری دڵی گیراوە. ئەم کاسانە لە ڕووی زانستیەوە یەکەم چارەسەر و باشترین چارەسەر بۆیان چاندنەوەی بۆڕی خوێنە. یان هەموو کەسێک ئەکرێ؟ بۆ ئەو کەسانەی کە دڵسستبوونەکەیان بەهۆی گیرانی دەمارەکانی دڵەوە بێت. ئەوە کە باوترین هۆکاریشە بە دڵنیاییەوە باوترین هۆکارە لە جەنگ لەبەرئەوەی هۆکارمان زۆرە هۆکارمان هەیە کەسەکە جارێتر ئەگەڕێتەوە قوتی دڵی ئەگەڕێتەوە normal کەسی ترشمان هەیە ناگەڕێتەوە ئەوانەی کە ئەگەڕێنەوە بۆ منە زۆر جار هەیە لە کاتی کۆتایی حەملە و لە کاتی سەرەتای شیردان بۆ منە دوو مانگی یەکەم دوای مناڵ بوون کەسەکە ئافرەتی دووگیانەکە بۆی هەیە دڵی سست بێت. لە هەنێ حاڵەتە ئەمانە زۆربەی ستا پەنجان بۆیان هەیە بگەڕێنەوە ئاسایی هەنە جار هەیە دڵەکە فراوان و سستە بێت بەهۆی بڵێن کەسەکەم کحول زۆرە خواتەوە مەشروبیەکان زۆرە خواتەوە ئەمەشیان کە وازی لێنێت لە مەرحەلەی سەرەتایی بۆی هەیە تەواو بگەڕێتەوە normal هەنە جار هەیە کەسەکە دڵەکەی سستە بەهۆی کە کارەبای دڵی ناڕێکات کارەبای دڵەکەی ڕێکەکەیتەوە جارتر ئەگەڕێتەوە بەڵام هەنێ حاڵەت هەیە ئەبێت چارەسەری حاڵەتەکەی بکە لە سەرەتا ئەگەر نەتکرد بۆی هەیە نەگەڕێتەوە یەکێک لەوانە مەسەلەی دەمارگیرانەکە کە باوترین هۆکاریانە، کە زۆرترین هۆکار کە لە خەستەخانەکان ئەیبینین بریتیە لە دەمارگیران، کەسەکە جگەرە کێشە، چەوری هەیە، تەمەنی هەیە، قەڵەوە، ئیش ناکا، جوڵەی نییە، ئەمانە دەبنە هۆی دەمارگیران، زەبحە و جەڵتەی دڵ جار هەیە بەتایبەتی لە شەکرە، کەسەکە شەکرەی هەیە دەماری دڵی گیراوە، دڵەکەی سست بوو هەست بە هیچیش نا. تەنها لە پشکنینی ڕۆتینیە تەستی پێەکەیت و پێی ئەڵێت ئەم حاڵەتە توش بووە لەبەر ئەوە وەکو لە سەرتاش باسمان کەم جا دووبارەکەینەوە هونەرەکە لەوەیە سەر پێش ئەوی بگاتە ئەو قۆناغە تەشخیص بکەن نە کەسەکە بڵێ وەڵای من سستی ماسولکەم سستی ماسولکە شتێکی کابوساوی لە ڕووی پزیشکی لەبەرەوەی ئەگەر بێت و چارەسەر نەکرێن یان لە قۆناغی پێشکەوتووە بێت تو بەس چارەسەری کە ئەیتێ لە مردنی لەناکاو بیپارێزێ، بە دڵنیاییەوە تەمەنی کەم ئەبێتەوە، بە دڵنیاییەوە مزاعەفاتی زیاتر ئەبێت، ئیتر گرفتەکانی زۆر ئەبن، نابێتە کەسێکی ئاسایی سەتاسەد کە تەشخیسی ئەم حاڵەتە بکات. زۆر باشە دکتۆر ئەو کەسانەی کە تووشی ئەم گرفتە ئەبن دواتر لێدانی دڵیان یاخود ماسولکەی دڵیان normal دەبێتەوە ئەگەری دووبارە تووشبوون بەم گرفتە بە چیان دەگەیەنێ و ئەگەری دووبارە تووشبوونیشیان بەم گرفتە لە سەدا چەنە یانی؟ بە نسبەت. ئەگەر بگەڕێتەوە ئاسایی جارێکی تر ئەبێ هۆکارەکەی بزانیت وەکو باسمان کەسێک ئەگەر دڵەکەی سست بێ بەهۆی نەخۆشی پێوترێ نەخۆشی سستبوونی دڵ لە کاتی حەمل یان لە کاتی دووگیانی ئەبێ ئەو کەسە دانیشتنی لەگەڵا بکەیت بڵێ کە ئەگەر جارێکی تر سکت ببێتەوە ئەگەری توشبوونەوەی ئەم حاڵەتە ستا پەنجایە یعنی یەک لەسەر دوو ئەگەری هەیە جارتر دڵەکە سست بێ جارتر هەیە دڵەکە سست نەبێ. ئەبێ کەسەکە خۆی ئیختیار کا کە ڕاستەکەی وەکو مجازەفێکی لێت زۆربەی کات ئافرەت دووگیانەکە لەم کاتە بڕیارە دە کە حەملی نەبێ ئەمە یەکێکە لە حاڵەتەکان حاڵەتی تریش هەیە بۆ منە کەسەکە بەهۆی وەکو باسمان کرد بەهۆی مەشروب خواردنەوەیەکی زۆرە ئەو کەسە وازی لێن بەڵام ئەگەر بیخواتەوە بۆی هەیە جارێ تر تووشی بێتەوە بەڵام ئەم جارێکە دووەم تووشی بێتەوە ئەگەری هەیە بۆ منە بەهۆی گرفتی ترەوە تووشی بێت بۆ منە یەکەم جار تەنها کاریگەری مەشروبەکە بووە لەسەر ماسولکانی دڵ بەڵام جاری دووەم لەوانەیە بەهۆی دەمارگیرانیشەوە بێت کە ئەگەری چاکبوونەوەی کەمترە. سێهەمیان ئەگەر بێت و کەسەکە بەهۆی شەکرەوە سەرەتای شەکرە و دڵەکەی سست بوو بێت تو چارەسەرەکانی ئەیتێ خۆشبەختانە ئێستا دەرمانی چارەسەری شەکرە هەیە کە مەترسیەکانی نەخۆشی دڵ کەمەکاتەوە لە بازارە هەمووی بەردەستن بە ناوی تیجاری جاردیانسا فۆرسیکایە بەڵام ئەگەر کەسەکە گوێی پێنایەت و فترێک چارەسەرەکە وەک دواتر وازی لێ بێنێت جاری دووەم کە یەتەوە بینی دەمارەکان بە تەواوەتی گیران ئەگەر پێشتر سەتا 40 50 بوون ئەمجار سەتا نەوەتن قوتەکەی دائەبەزێنن کە تۆ شەبەکە باڵۆنی بۆ بکەیت یان زەرعی دەمارەکانی بۆ بکەیت ئەگەری سەتا زەمانە ناتێ کە چاک بێتەوە جارێکی تر باش لەبەر ئەوە گرنگە تۆ لە یەکەم جارە چارەسەریکی دووەم جار گەڕانەوە بە دڵنیاییەوە خراپترن مقاومەتریشن بۆ چارەسەرەکان ینی بە ئاسانی باش نابن. بەڵێ دکتۆر سستبوونی ماسولکەی دڵ ینی دەکرێت بڵێن لە ئێستادا باوە زۆر بووە حاڵەتەکە لە نێوان هاوڵاتیاندا جا هەر هۆکارێکیان بێت. بەهۆی بەربڵاوبوونی نەخۆشی شەکرە و زەخت و ئەمانە لە جیهانە ڕۆژ بە ڕۆژ لە زیاد بوونە بۆنە ئێمەش بە داخەوە کەوتونەتە ناوچێکەوە کەوا ئەم نەخۆشانمان ڕۆژ بە ڕۆژ زیاترن. لەبەرئەوە ئەم حاڵەتانە زۆر زیای کردووە سەر بۆ نە وەکو پرسیارەکەت کرد لە سەرەتا ئایا بەس بە تەمەنە ئەبێنرێ پێشتر وا بوو. پێشتر بەرەو خەڵکەکە لە جوڵە بوو ئەم نەخۆشیانە کەم بوو تەنها ئەم حاڵەتە من لە بەتەمەنەکانە بینی بەڵام بەداخەوە ئێستا لە تەمەنی گەنج و تەمەنی مامناوەندە زۆر زیای کردووە ئەوە هیچ بەتەمەنەکان زیاترن لە چاو خەڵکانی تر بەڵام بەتەمەنەکان زیاتر تەحەمولی ئەکەن وەکو لە گەنجان لەبەرئەوەی کەسی بەتەمەن جوڵەی کەمترە یعنی تۆ ئەبینی کەسەکە قوتی دڵیشی زۆر زۆر کەمە کەچی بە چارەسەرەکەی کە بۆی دائەنێت فترێکی باش نیشانەی نییە بەڵام گەنجەکە یان کەسێکی مام ناوەندە لە تەمەنە 40 ساڵە 50 ساڵە 60 ساڵە ئەبنیت زووتر نیشانەکان تیا دەرەکەوێت لەبەرەوەی جموجۆڵی زیاترە سترێسی زیاترە، مەسئولیەتی زیاترە. بە دڵنیاییەوە ڕۆژ بە ڕۆژ حاڵەتەکە لە زیابوونە، هۆکارەکەش ئەوەیە خەڵکەکە پێشوەختە پشکنین ناکا، پێشوەختە خۆی ئەدزێتەوە لە پشکنین. پشکنین بە داخەوە بەس بریتیە لەوەی کەوا ڕێکلامێک خوێنتەوە هی موختەبەر پشکنینی عاممان هەیە. پشکنینی عام لە ڕووی زانستیەوە هیچ ئەسڵ و ئەساسێکی نییە، پشکنینی عام بەشێکە لە پشکنینی گشتی. ئەبێ هەڵسانگاندنی نەخۆشەکە گرنگە، نەخۆشەکە دانیشێنیت، background ی خێزانەکەی، background ی ئیشەکەی، background ی جوڵەکەی، background ی وەرزشەکەی، ئیتر ئینجا بچیتە پشکنینەکانەوە. بزانین لە چ مەرحەلەیەکی وەکو باسمان کرد هاوکێشەکانمان هەیە، score مان هەیە، ئایا کەسەکە لە 10 ساڵی داهاتوو توشبوونی بە نەخۆشیەکانی دڵ ستا چەنە، ئەگەری ستا چەنی هەیە. ئەمانە ئەبێ هەڵسەنگێنیت، ئەمانە گرنگترن وەک لەوەی کە کەسەکە ئیکۆیەک یان تەختێک یان پشکنێکە ئەڵێ فەحسم عەیبی نییە، کەسەکە ڕۆژی دوو پاکەتە کێشە. گوێ بە کەس نایەت ژیانەکەی دانیشتنە لە پڕێکە ئەڵێ من پشکنین و عیب نیە دەبینین دوو مانگی تر لە بژانەوەی دڵا دەماری دڵی گیرا و تووشی جەڵدەی دڵ بوو هۆکارەکەی ئەوەیە کەسەکان گوێ بە خۆیان لە دزنەوە بە دڵنیایی خۆیان دزنەوە ئەڵێن کاکە ئەم شتانە تۆ مادەم نیشان نەبوو عیبن نییە نازانم ئەم شتانیان لەکوێ هێناوە. زۆر باشە دکتۆر ئەگەر باس لە بابەتێکی تر بکەم یعنی چارەسەرەکانی ئەم گرفتە چۆنە؟ ئەکرێت لە قۆناغێکدا تەنها بە گۆڕینی شێوازی ژیان بێت، لە قۆناغێکیدا تەنها بە دەرمان و لە قۆناغێکدا پێویستی بە نەشتەرگەری بێت. بە دڵنیایی یەکێک لە چارەسەرە هەرە گرنگەکانی بریتە دەرمان سستبوونی دڵ لەبەرەوەی ئەم دڵەی کەوا کەسێکی ئاسایی هەیەتی دڵێکی سست بوو تەحەملی ناکە بۆ منە تۆ لە دەقێکە لێدانی دڵت 80 و 90 لێبات بۆ کەسی ئاسایی مشکلەی نییە بەس بەس کەسێک کە دڵی سست بوو تەحەملی ئەمە ناڕەحەتی ناکە زەختێکی زۆر ئەکەوێتە سەر دڵ ئەبێت چارەسەر وەگرێت لێدانی دڵەکەی کەم کەیتەوە ئەو زەختێکە لەسەرێتی کەمیکەیتەوە بە چارەسەر وەرێگرێت ئەم چارەسەرانە ئێستا خۆشببختانە چارەسەریان بۆ داناوە کەەوە لەم مەرحەلەی ئەبێ ئەم چارەسەرانە وەربگرێت ئیتر ئینجا بە دوای سەبەبەکانی ئەگەڕێت. لەبەرئەوە خاڵی یەکەم گرنگە چارەسەرەکان وەک خۆی بێت. ئەمە لە چ کەسێکا گرنگە؟ لەو کەسانەی کە دڵەکەیان سستە بەڵام نیشانەیان نییە، گوێ بە چارەسەر نایەن. لەبەرئەوە گرنگە یانی خۆشبەختانە نەخۆشە بووە بۆ منە بەهۆی هەوکردنێکی ڤایرۆسیەوە کە ماسولکەکانی دڵ تووشی هەوکردن و ئیلتیهاباتە بن. لەم مەرحەلە پێی ئەڵێ ئیسراحەت کە ئەم چارەسەرانە وەرگرە ئەگەری چاکبوونیان زۆر زۆرە. بە تایبەتی لە وەرزانەی کە ڤایرۆسی بڵاوە بێتەوە. هەنێ جاریش هەیە هۆکارەکەی دوای ئەوەی کە دڵەکەت سست بوو چارەسەرە داوتە پێی کەسەکە لە قۆناغی دووەم لەگەڵدایە یان لە مەرحەلەی دووەم بۆ منە بەهۆی دەمارگیرانەوەی ئەڵێ کاکە تۆ دڵەکەت سست بووە هۆکارەکەشی ئەم دەمارگیرانە لە ڕووی زانستیەوە یان ئەبێ فەتح سەتر کە یان قەستەرە و شەبەکە باڵە ئیتر لەم مەرحەلە لەگەڵدانایە کە لەو مەرحەلە لەگەڵتانە هات گرفتت بۆ دروست دەکا یەکە سەرەتا دڵ سستە بەڵام جاری دووەم دڵ کە سست بوو بە تێپەڕبوونی کات فراوان نەبێ کە فراوان بوو ئەو کاتە ڕاستەکەی چارەسەرەکانیش ئیسفادەیان نابێت لەوانەیە دوای ساڵێکی تر بڕیار بەڵام ئیسفادەیەکی نابێت لەبەرەوە گرنگە لە قۆناغی دووەمیشا نەخۆش لەگەڵتا بێت زۆر کەسە بۆ نەخۆشەکە بەهۆی دەمارگیرانێکەوە بووە تۆ لە مەرحەلەی یەک لە سەرەتایە بەتایبەتی ئەمە لە جەڵتە زۆر ڕاستە کەسەکە جەڵتەی دڵ کە لێی یانێ هەر کەسێک ئازاری سەرسنگی هەبوو گرنگە لە ڕووی زانستیەوە لە کەمترین کاتە بگاتە خەستەخانە لەبەرەوەی سێ سەعات یەکەم ئەی پارێزی لە مانەوەی ئەم ماسولکەی دڵە سێ سەعات یەکەم پێوترێ golden time یانی باشترین کاتە بۆی ئەو دڵە نەمرێ کە مرد ئەگەری چاکبوون و چاک نەبوونەوەی ئیتر ڕاستیەکەی قەستەری بۆ کرێ بەڵام ئیسفادەکەی وەکو ئەو نی لە سێ سەعاتی یەکەما بێت. سێ سەعات یەکەم دوای جەڵدە؟ نا لە سێ سەعاتی یەکەمی سەرەتای جەڵدە کەسەکە ئازاری هەیە ئازارێکی سەرسنگی بووە خاستەن ئەو کەسان کە مەترسی نەخۆشەکانی دڵی ئیتر گرنگە لە زووترین کاتە بگەیتە خەستەخانە لە زووترین کاتە تەختیتت بۆ بکرێت لە زووترین کاتە پشکنین بۆ بکرێت تا بڕێ لەسەر تەشخیسەکە بدرێت لەبەرئەوەی ئەم سێ سەعاتی یەکەم زۆر گرنگە ئەم ماسولکەی دڵت ئەپارێزێ جار وای لێ ئەکات کە بە تەواتی چاک بێتەوە ئەنی ئەو قۆناغ ئەم خاڵانە گرنگن وەکو چارەسەری گشتی. ئیتر بەڵام ئێستا زۆربەی خەڵک کە ئەڵێن سستی دڵ یەکسەر دەفتەرێک دێتەوە بەرچاو کۆمەڵە دەرمانێکی هەیە لە ماڵەوە وەرەگرێت ئەمە ئەم کەسانەن ئەم دیاردەیە پێشتر دیاردەی بە تەمەنەکان بوو کە دەفتەرێکی درێژخانی و چەند چارەسەر وەرگرێت ئەم مۆدێلە تەنها بۆ ئەم کەسانەیە کەوا لە قۆناغی سێم و چوارەمن تۆ تەسەورەکەیت لە قۆناغی چوارەم تەسەورەکەی نەگەڕێتەوە نۆرماڵ هەرچیەکی بۆ بکەیت ناگەڕێتەوە نۆرماڵ ئیتر بە چارەسەری بۆ ڕێکەخەیتەوە ستایلی ژیانی دەستکاریەکەیت. ئەگەر نا قۆناغی یەکەم و دووەم زۆر گرنگە چارەسەر لە کاتی خۆی وەگرێت بۆی نەگاتە قۆناغەکانی تر. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر سوارە عەلی پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی سپاس بۆ زانیاری. سپاس بۆ تۆ دکتۆر گیان سپاس بۆ لەگەڵمان دەستان خۆش بێ. چانێک وەرەگرین و ئەگەڕێینەوە. All the heart's electrical signals.